هەولێری زۆر زۆر من فاڵاو دکن ئەس قوربان گەلێک سپاس یان دۆکی هەولێری سلێمانی زیاتر ئەس دمرم بۆ هەولێر ئەو بۆ ئستانبول دەمرن ئەژی بۆ هەولێر وەختە تێم هەولێر دەبم وەک زارۆکا زۆریش لە هەولێرە بینرێ وایە زۆرێرەدە نامینم ژبەرگ و کاری منی موزیکی ئێ هونەری ئستانبول دکەم بەس گەلێکیش هەولێر هەستکم لە ئینستاگرام دەپرسن ڕۆژین خان تەشوی کردیە ئێ جواب بەرەوە شو کردووە منیش لێ دەپرسم ئەس هەموو کەسی بەرسر دەدەم ئەس بەرسوی هەموو کەسی دەدەم گۆ تشتكي بأخلاق به أزنادم وحمود بيجن رقم تلفون نادي واتساب فايبر أز قربان أز رقم تلفوني خو بدم شل حزار كسي أز شون بجي شو بجي خاتو روجين إيجر برنامج شو مجازي ليو ببرس زواج كردو جابيتو أز خوازم زواج بكم سركوتو بي صعب